کردووە. ڕەنگدانەوەی لووتکەچیا بە فرگرتوەکان لەو گۆماوەدا دیمەنەکانی ناوازە کردوون. سازگاری ئاو سەوزایی و مامناوەندبوونی پلەکانی گەرمیش لە وەرزا گەشت و سەیرانی تێدا زۆر دەکات. بۆ ڕۆژوانانی ناوچەکە لێرە جیا لە چێژبینین ڕۆژێکی ئاسوودەشی تێدا بەڕێ دەکەن. لە مانگی ڕەمەزان بەهۆی برسێتی و تێنیتیەوە کاتەکان بەسەر دەبن لێرە ئێرە شوێنێکی دڵڕفێنە ئاو هەوایەکی خۆشی هەیە منتیقەیەکی بەفرینە خەڵکەکە کە ڕوودێراکە لە ئەوەی کاتەکەیان بەسەر ببەن برسێتی و تێنێتیان لەبیر بچێتەوە. گۆمی فێڵاو دەکەوێتە بەرزاییەکانی دە کیلۆمەتری ڕۆژەڵاتی قەزای چۆمان و 160 کیلۆمەتر دووری پارێزگای هەولێر. مانگ هەڵدەکشێ، ڕۆژیش بەرەو ئاوا بوونە. کاتی کۆتایی ڕۆژێکی ڕەمەزان نزیک بۆتەوە. ئەوانەی لێرە بەربانگ ناکەنەوە بەرەو ماڵ دەبنەوە. گەشتیار و شاخڕەوانی نیازی مانەوەی شەویان هەیە ئێستا هاتبوون. کە بە ڕۆژش بوو لە ناو سیارە بەڕاستی هیلاک دەبی، تۆزە گەرماژ بوو، توێنەتی تینت بۆ دێنیم. ئێمە کاتینەوە دەبەرە جوانەی گۆمی فێڵاو بەڕاستی دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە. تا بڵێ زۆر دڵگیرە، چەندی سەیری دەور و پشتی دەکەی دڵت لێی ئاسوودە دەبێ. ئەو ڕۆژ کەمە هاتینە و دەبەرە جوانە بڕیارماندایکە بەربانگ لێرە بکەین و ڕۆژەکان لێرە بشێنین. لە شارەکانی هەولێر و کۆیە و سلێمانیەوە هاتوون. درەنگ کەوتون و بە فەلە ژەمی ئێوارە ئامادە دەکەن. دوای نوێژ دەیانەوێت لە ژێر تریفەی مانگ چێژ لە خواردن و دیمەنەکانی وەربگرن. لەگەڵ نزیکبوونەوەی بانگی ئێوارەوە ئاوابوونی خۆر خەڵکی ناوچەکە بەرەو ماڵ گەڕاونەتەوە. بەڵام ژمارەیەک لە گەشتیاران ڕێگەی دووریان بڕیوە بۆ ئێرە بۆ ئەوەی لە ژێر ڕۆشنایی مانگ چێژ لە دیمەنەکانی ئێرە ببینن. تەیفور محەممەد کوردستان 24 گۆمی فێڵاو دەڤەری باڵەکاتی.